مەترسە لێم من کەسێک نیم ژیانت لەبەر چاوڕەشکەم هیچ دەڕکێک نیم پەنجەکانت خوێناوی کەم ڕێگەم بدە ئەو هەستەی دڵمت بۆ باس بکەم تۆ چرای سەرزەمین بیت چۆن بە فوێک خامۆشت بکەم من هیوای بە ئاسمان هەیە منیش بە تۆ ئەزیزم خۆشەویستی چیرۆکێکە هەرگیز ناگات بە کۆتایی من عاشقی تۆم تۆش کەسێکی لە خۆبایی گرنگ نییە تۆ پێم بڵێ خۆشم ناوێت واز بهێنام من هەمیشە خۆشم ئەوەی تۆش کەسێکی تر بدوێنە تۆ لە شوێنێکی پێی دەڵێن دڵ بۆیە بیرچوونەوەت مەحاڵە ئەی گوڵ ئێوارەیەکی پڕ گوڵزاری شعریتان و بۆنی ڕیحانەتان باش ئامادەبوانی خۆشەویست میوانانی ئەزیز بە ناوی ڕێکخراوی برەودانی گەنجان YDO گەشەپێدانی مەدەنیەت CDO بە خێراتندان دەکەین زۆر سپاسی ئامادەبوونتان دەکەین سەرەتای مەراسیمەکەمان بە وەستان بۆ گیانی پاکی شەهیدان دەست پێ دەکەین ئێستاش بفەرموون زۆر سپاس بەڕێزان لە درێژەی کار و چالاکیەکانماندا ئەمڕۆ هەستاین بە ناساندنی کتێبی چارەنووس بە هاوبەشی لەگەڵ ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت CDO بەڕێزان ڕێکخراوی برەودانی گەنجان ڕێکخراوێکی سەربەخۆی قازانجنەویستی نەحکومیە لە ساڵی 2021 لەلایەن میوان قەرەداغی و ستافێکی بە ئەزموونەوە دامەزراوە کارکردن لەسەر چەمک و زاراوەکانی بواری پەرپێدانی گەنجان و ئاشناکردنی گەنجان بەو چەمکانە خستنە بەردەستی گەنجینی تایبەت بە بواری گەنجان بە شێوەیەکی ئەکادمی و زانستی تەواوی ستاف بە خۆبەخشانە کار دەکەن داوا لە بەڕێز میوان قەرەداغی بەڕێوەبەری ڕێکخراوی برەودانی گەنجان YDO دەکەین بفەرمێت بۆ پێشکەشکردنی وتەیەک ئێوارەتان باش بەڕێزان هەموو لایەکتان بەخێر بێن سەرچاوانمان بە ناوی ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت CDO بە خێراتنتان ئەگەین دووبارە هەرێکتان کێشە هیوادارم کاکە فریادەم ئێوارەیەکی جوان بە ئێوەی خۆشەویست ببەخشێت من هیچم نییە تەنها ئەڵێم هەرێکتان کێشا و بەخێر بێن سەرچاو سوپاس بۆ بەڕێز میوان قەرەداغی ئێستاش پێویستی کورتێکە بین لەسەر ژیانی نووسەر فریاد قەرەداغی دانیشتووی شاری سلێمانی و لە ساڵی 1970 لە قەرەداغ لەدایک بووە لە ساڵی 2012 دەستی بە نووسین کردووە و لە ساڵی 2016 یەکمین کتێبی بە ناوی تۆ قسەی دڵی منیت کە لە شەعر و تەپێگاتوە بە تیراژی 5,000 کتێب بڵاو کردوتەوە لە چەندین ڕۆژنامە و گۆڤار شعرەکانی بڵاو کراونەتەوە و لەلایەن هونەرمەندانەوە شعرەکانی کراون بە گۆرانی و لە چەندین بۆنە و ئاهەنگ و مەراسیم بەشداری پێکراوە لە ئێستادا کتێبی دووەمی بە ناوی چارەنووس کە پێکهاتووە لە شعر و تەکە بە تیراژی 5,000 کتێب لە مەراسیمەدا بڵاو دەکرێتەوە بەڕێزان لە ئێستا داوا لە بەڕێز جەبار عوسمان دەکەین بفەرمێت بۆ شۆڤەکردن و قسەکردن لەسەر کتێبی چارەنووس سڵاو بۆ ئێوە ئازیزان هەڵبەت زۆرێک گەزانێت دەمێک من دابڕاوم زۆر حەز ناکەم تێکەڵ و قسە و باسمە لەبەرەوەی کە سەرقاڵن بەڵام کاکە فریاد وەکو هاوڕێکی عەزیز و گەنجێکی جوان زۆر دەمێک داوای لێکردوم کە من کتێبەکەی بناسێنم ئیتر ئەمڕۆ ڕێکەوت کە ئەمڕۆ ناساندنی بۆکە بە خۆشحاڵیوانێ منیش هاتم و کاتێکم بۆ تەرخان کردبووی کە قسە کتێبەکەی بکەم هەڵبەت ناساندنی کتێب بەمانای ئەوە نییە ئێمە لە کاتێکی وادا سەر لەسەر هەموو لایەنەکانی ناوەڕۆژی کتێبەکە بکەین وەکوەوەی کە شاعیر دەوێت چی بڵێ ئەمە بابەتێکی بۆ خۆی ڕغمەی جیاوازە هەموو کەسی ئازادە لە دوای بابوونەوەی کتێبەکە ئایا شارەزایە لە بوارایە وەکو خوێنەرێکی ئاسایی قسە و باسی خۆی هەبێ لەسەری ئەوەی کە مەبەستمە لێرە ئەمڕۆ لە ناساندنی کتێبەیە قسە بکەم لەسەر کتێبەکەی کاکە فریاد زیاترمە گشتگیر لەوەی کافریاد و زۆرێک لە هەموو گەنجانەی کە دەنووسن قسە و باسی خۆم کۆکەمەوانێ وە زۆرێک دەزانێت من هەمیشە پشتگیری هەموو گەنجانم کە دەنووسن
هەرگیز لەگەڵەوە دانیم کە هیچ گەنجێک ئەگەر سەرەتای نووسینی شابێ بیشکێنم بگە کەم و کورتیەکی هەبێ یان ناتوانێت خاوەنی ئەزموونێکی نوێگەریش نەبێ لە بواری نووسیندا. هەڵبەت ئەگەر هەر کەسێک ئارەزووی نووسین کات بەدڵنیایەوە لە داهاتوودا هەموو یەکێک ئێمەش بۆ خۆناغات تێپەڕیوە دەتوانێت دەخێکی جوانتر و داهێنەرانتر بەرهەم بێنێت. ئەم قسانە بەمانایەوە نییە لە ئێستادا کاکفریاد و زۆرێک لە نمونەی کاکفریاد کە خاوەنی هیچ شتێک نەبن، چونکە پرۆسەی نووسین بۆ خۆی پرۆسەیەکی بۆنگەراییە. وەک هایدگەر دەڵێت هەمیشە ئێمە هەوڵێنەوەی کە لەناو خۆمانە قەتیسمان ناوە لە نەستی ئێمە یا شاراوەیە جارێک تر دەمانەوێت لە ناو فۆرمێکی شاریە یان لە ناو دەخێکی ئەدەبیە بەرجەستەی بکەینەوانێ. ئەگەر فرۆید لە هەموو ڕەهەندەکانی دەرونیە قسە و باسی لەسەرەوە بێت هەموو چەپاتدانە هۆکارێک بن بۆەوەی کە کارێکی داهێنەرانە لە هونەر و ئەدەبا بێتەکایەوانێ، ئەمە بۆ خۆی تاکو ئێساش درێژەی هەیە لەناو هەموو کۆمەلگایانەی کە لەناو فۆرمێکی گشتی ژیانە دووبارە دەبنەوانێ و جارێکی تر هاوشێ و هەولیەک چوونیانەیە کە ناتوانێنەوە بازنەیەکی دیاریکراودا بێنە دەرەوە. و دیارە کاکفریادی ژۆکۆ گەنجانەی تر خاوەنی کۆمەڵی گوتاری خۆیەتی، گوتارێکی گەنجانەیە لە ناو دەخەکانیە کە گوزارشتی لەکات. و ئێمەی کورد، ئێمە ئینسانی کورد هەمیشە ئارزوویەوەکەین کە لە شێوازێک لە فۆرمێکی جیاوازی شێعریە یان ئەدەبیە خۆمان خاڵیکەینەوەوانە، خۆمان خاڵیکەینەوە لەو ژەهرە خستەی کە بە درێژایی مێژوو لە ناخمانایە، ئەو ژارەی کە هەر جارە بە شێوەیە خۆی وێناکە، لە شێوەی سروشتی ژیانە، لە سیاسەتە، لە هەموو شتەکانە، هەموو نیگەرانیانە ژەهرەکەی مامانەی خۆمانی لێ بەتاڵکەینەوە، جارێکی بیبەخشینەوە. دەمانەوێت هاوارکەین بڵین ئێمە هەین، ئێمە بوونمان هەیە، ئێمە ناڕازین، ئێمە دەمانەوێت بژین، هەتا دوایی هەموو ئەمانە لەناو ئەو فۆرما دەبێ ئێمەدا بوونی هەیە. ئەم هۆکارەژۆک و باسم کرد پێویستە بە سروشتی ئێمەوانێ، لەبەرەوە لە ڕووی فۆرم و ناوەڕۆکەوانێ زۆرینەی شارەکان ئەتوانم بڵێم هاوشێوەی یەکتری، بەڵام دەربڕینیان جیاوازترە. دڵنیام کە کاکفریادی ژێچێکە لەو شاعیرانەی کە هەوڵی داوەکو گەنجێک ئەگەر دەفکانی بخوێنەوە هەموو ئەمانە لەناو تێکستەکانی کاکفریادا دەبینین. کاکفریادیش وەکو گەنجێک هەوڵی داوە تا ڕادەیەک بە شێوەیەکی ئیستاتیکی و جوان گزارش لە ناخی خۆیەکە. هیوادارم ئێوەش کاتێکە کتێبەکان خوێندنەوانیە پێی بە هەموو ئازار و گوتارەکانی گەنجێکی وەکو کاکفریاد و نمونەیەوان برن. سپاس بۆ ئێوە منەوە لە ئێرسە کتێبەکان. زۆر سپاس بە مامۆستا جەبار عوسمان بۆ شرۆڤەکردنی پەرتووگەکەم. ئێستا داوا لە نووسەر و شاعیر فریاد قەرەداغی دەکەین کە نووسەری کتێبی چارەنووسا بفەرمێت بۆ قسەکردن لەسەر کتێبەکە و خوێندنەوەی چەند پارچە شعرێک بە ئامادەبوون و هاوکەری کاک حەمید جەنیار. بفەرموون. ئیتر ناوەکەت ئەگۆڕم، بانگت ئەەکەم هەنجوینەکەم، هەموو ڕۆژێک بە ناوەکەت لێوەکانم شیرینەکەم. یانی تر پێت ئەڵێم هەنار دەنک ناوە دێنم، دەمێک شیرین دەمێک مێخۆش سەر لە زمانم ئەشێوێنم. ئەڵەی دڵۆپێک شەونمی بەسەر ڕوخساری گوڵەوە، چەندە جوانی چەند عەیاری چەند زوو ئەچێتە دڵەوە. تۆ ئەو گوڵەی پڕ بە ئینجانەی ئەم دڵەی، لە ئەوینی تۆ بترازێت ئینجانەکەم گوڵ ناخوازێت. بەو نیگایەت مەی هەژێنا، ئەم دڵەی من وەک منداڵە بۆم ژیر نابێت، بەو چاوانت بەم تاسێنا، ئۆخرە ناگرم یار خۆشەویستی وا نابێت. پرچی خاوت ئەم سووتێنێت کاتێک کە بە شەپۆل ڕێدەکەن، هەر تاڵێکی سێدارەیە لە جێی جارێک هەزاران جار لە خاچمەدەن، هەزاران جار لە خاچمەدەن. پێمەکەنەی فریشتم ئەی ئیلهامی دەرونی من، بەو خەندەیە بەو بزەیە ئەی لاوێنی ئەوینی من، هەست و سۆزی ژیانی من. خۆشم ئەوێت وەک ئەو ماچەی یەکەم ژوانمان، ئەمە هەستە هەر بۆ تۆیە، پرسیار مەکە ئەم دڵەی من هەر بۆ تۆیە.
دەستت بێنە ساتێک پەنجەم ئارام بگرێت، دڵت بێنە بە ئەم دڵم ڕووناکی شەوی تارت بێت. خەم مەخۆ گیانە خەم مەخۆ، من بەهاری ژیانی تۆم، تۆ بۆ خۆت پاییز نهێنی بۆم، تۆ بۆ خۆت پاییز نهێنی بۆم، من بەهاری نەبراوەی تۆم، لە دوورەوە خۆشت بوێم، من تامزرۆی دووریەکەی تۆم. لێوی تۆ شعرەکانی منی هەمووی لە ناوە، کاتێککە لێو ئەجوڵێنیت وەنراوەکانی من ئەڵێیتەوە. ئەگەر ڕۆژێک ماچت نەکەم یەک گوشە نییە بیکەم بە هۆنراوە، یەک گوشە نییە بیکەم بە هۆنراوە. ئەی ئەو کەسەی هەموو ڕۆژێ لە چاومە ئەتکوژێنمەوە، هەموو شەوێ دیسان لە دڵما هەڵەبی، کە ئەنووسم ئەڵێ ڕەنجی بە خەیاڵما تێکەڵەبی. تۆ ئەزانیت لەو ڕۆژەوە کە چاوەکانتم خۆشەوێ، پێم زانیوە چەند درۆیە ئەڵێن فرین باڵی ئەوێ. من ئەتوانم ماچت بکەم بێ باوش، لێوەکانم ماچی چاوت هەر بەتەنیا بەس خەیاڵی ئەوێ. کە تۆم خۆشویست بڕوام نەما بە جوگرافیا و مەودا دووری نێوان شاران، لە کوێ بیت ئەتوانم بێم بۆ پیاسەیەکی ئێواران. لای من شتێک نەگۆڕاوە، خۆشم ئەوی وەکو جاران. ئەگەر دڵی تۆش گۆڕاوە با بگۆڕێ، خۆسەدان جار گوڵێک یان تابلۆیەکم ئەوەندەی خۆم خۆش ویستووە، هەرگیز تەنیا وشەیەکیشم لە زاریان نەبیستووە. هێمن ئەچیتە دڵمەوە دەرناچیت، ئێستا ترپەکانی دڵی منیت. تۆ ئەزانی زیاتر لە خەیاڵەتی نەگڕە ڕاستی. چەند لە جوانیت ڕامێنم هەستەکەم جوانیت خەیاڵە، چەند لە جوانیت ڕائەمێنم هەستەکەم جوانیت خەیاڵە. گفتارت هێندە شیرینە، شیرینیش لە ئاسی تۆتاڵە. هەرچەندە تۆش لەگەڵ من بیت، لای من میهرەبانتر ئەبیت. یەکەم کچیت، یەکەم ژنیت، لە بەرچاوم ڕۆژ لە دوای ڕۆژ جوانتر ئەبیت. وەک شنەبای بای بیابان، وەک پێکەنینی دوای گریان خۆشمەوێت. بەڵام دووری چاوەکانت، دووری خەندەی لێوەکانت، ساتێک نییە لام نەبیت، شەوێ نییە خەمێن نەمخوات، ئەشکێک نییە نەڕژابێت بۆ باڵات. دووریت هێندە کوشتمی، هەست بە ترپەی دڵم ناکەم، غەریبی هەناسەتەکەم، وا ئەزانم ئاه و غەمم بە تۆ ئەگەن، لەگەڵ ڕۆحما باست ئەکەن. وێنەیەک شکەبەم لە ژوورێکی تاریک و تەنگ، هەموو شەوێک بە خەیاڵ نیگایان بۆ ئەەکەم، ساتێک گفتوگۆ بۆ ئەکەن. لە نێو دووتوێی پەنجەکانمە تۆ بۆ من و منیش بۆ تۆ بەنیهێنی نیگاتەکەن. لێوت ئەلهامی لە گوڵ دزیوە، چاوت ئەستێرێ بەبێ جریوە، ڕوخسارت عەینی مانگی دڵم، ڕەشتر لە شەوانی تەنیاییم. خەندەکانی ئەهریمەن وەک فریشتە لە نێو خەراباتی دڵنیاییم. خۆشم ئەوەی خۆشەویستم، باتەنیایی دوامەنزڵی سەفەر بێ، وەرە بە ئەم دووریە کۆتایی بێت. ئەمنم لەگەڵ تۆ کۆتا بێت، خونچەی ڕۆحم لە ناو دڵتا بپشکوێ. دەساوەرە
ئەم دووریە با بەس بێت خۆشەویستم تۆ نەهاتیت تۆ نەهاتیت تۆ نەهاتیت تۆ خۆت وتت کە جامە ئاوەکەت بە دوامدا ڕشتووە بۆنی دوای باران لە خۆڵەکە هەستا بوو ئەو کاتە خۆزگەت خواستە بوو نەبۆنی دوای بارانت بکردایە و نە جامە ئاوەکەشت بڕشتایە بەس تەنیا من لە ژیانتا نەڕشتمایە شعرەکانم لەمە لەچن شێتی ڕەنگی سەوزی کاڵن شعرەکانم لەمە لەچن شێتی ڕەنگی چاوی کاڵن سەوزی کاڵن ورکیان گرتووە لە چاوی تۆ من چیان لێ بکەم کە منداڵن نەکەیت و ڕەبی لێیان دڵیان ناسکە ئەڵێ شوشەن ئێ کاکە خۆ کفریان نەکردووە خۆ کفریان نەکردووە شێتی چاوی بوو کە شوشەن ینی ئازیزەکەم کە نازەکەیت ئاو گڕەگرێت ئەستێرە لە جێی خۆی ئەترازێ و دڵ و چاوی من پڕ ئەبێت تۆ ناز بکەی کزەی جەرگم بۆڵە بەرسیلە ڕەش ئەبێت میوەی بەهەشت لەو سەرەوە هەر لێرە ئەڕوێ نارنجیش وەک هەنجوین ئەبێت ئازیزی من نەگەر ناز بکەیت پیرەژن وەک خۆت جوان ئەبێت قاوە تامی تۆ ئەگرێت و لە شیرین شیرینتر ئەبێت من بەخێراتنی هەموو لایەکتانەکەم دەستی یەک بێکتان نەوشم چاوی یەک بێکتان ماچەکەم ئەزانم کاتی خۆتان بەخشیەوە بە من یاخوا بەخێر بن سەر چاوم بە چەند وردی لە شعرێکی تر کۆتایی بە مەراسیمەکەێنین یاخوا بەخێر بن سەر چاوم من دڵم بە دیار خۆشەویستی تۆوە پیر دەکەم سەریشم بە دیار تەوەسپی دەکەم لە هەر سوچێکی ئەم ژیانەوە کە سەری تۆەکەم تۆ هەر جوانیت تۆ هەر جوانترە بیت پێم گوتبووی کە دڵتەنگم ڕۆژێ دێ کە سەری خۆم لەسەر سنگی یەک بەیەکتان لابەم ڕۆژێک دەستم لە چنگی هەمووتان دەردەهێنم بەیانێکی زوو بێ ئەوەی خۆر هەڵبێت من هەڵدێم خۆم دەدەمە دەست دوورە دەستێک و خۆم دەدەمە دەست هەوایەکی بێوەقرا کە ڕێی خۆی نازانێت دەڕۆم چی جوانی هەیە دەیکەمە ناو جانتاکەمەوە ڕەنگەکان و بۆ نەخۆشەکانم شانەی قژەکانم کتێبەکانم کاسێتی مۆزیکەکە ئێوەش لێرە بەدەم گریانەوە بە دەنگی بەرز بێ ئەوقرەیی بە سەوتی بەرز بگاتە ئاسمان بگرین بڵێن خۆدڵ لە ئێمە تووڕەیە بێبۆن و بێڕنگ دانیشتن و بە دیار نەبوونی ئازارەکانی لە دەستدانم لەگەڵ هەورەکان بگرین و من لەوانەیە جارێکی تر هەڵنێمەوە ون بم و جارێکی تریش خۆشمم پێ نەدۆزێتەوە فریاد قەرەداخی هیوای هەمیشە سەرکەوتنی بۆ دەخوازین و سپاس بۆ حامید شەنیار دەستخۆشی لێ دەکەین بۆ جوانترکردنی مەراسیمەکەمان بەڕێزان ڕێکخراوی برۆدانی گەنجان وایدی ئۆ ڕێزلێنانی بۆریەکە لە نووسەر و شۆڤەکار و ژەنیار ئامادە کردووە لەلایەن میوان قەرەداخیەوە پێشکەشیان دەکرێت و هەر بەڕێزێک چەپکە گوڵی ڕێز و خۆشەویستی بۆ کاک فریاد قەرەداخی ناردووە ئەتوانێت پێشکەشی بکات
داوە لە نووسەر و شاعیر نووسەر و شاعیر فریاد قەرەداغی دەکەین بفەرمێت بۆ وەرگرتنی ڕێزلێنانەکەی. با لە نووسەر و شۆبەکار مامۆستا جەبار عوسمانەکەی بفەرمێت بۆ وەرگرتنی ڕێزلێنان. داوا لە ژەنیار حەمیدەکەی بفەرمێت بۆ وەرگرتنی ڕێزلێنانەکەی. غرزنا بيت جمع الاستدعاء جت وإجابت قلب من ماء الولايتنا أميدش بنا خم ظل ولايتنا أن تحويلنا كنا شيخ حتى وجهت دمي مبودا إيسة هذا يولنا هران تحقيقا زمرا وفلنا أمانا چون یاوا بمردن یکتا پرستی ببا کم جلوم افکار پستی ببا کم جلوم دیدم كي بوخوا كي بيوم حياد بعم زي توحيد قانا حكم نقطة خدي جيرونا وشي شاهدي مقصودي فراموش بوها دي دماي خمي
قرتم مدين باورم تاكني أعراض جلاي چون زرخا وكني يا رب حرمتي رسولك ريان بروح القدس بطاقي مريم جا وقتنا وقتي پنما وديان بتوابيتي يا خاموني التجاء برديان كنا همتين كثيرا جايد بن بخشبة يا اخواني لولاي محمد ربيع وقهر خذاني تبين ربيع وقهر خذاني عتاب الندبة راجاي بادشاي وهاب بادشاي وهاب قديم مطلقي قديم مطلق يا قائم بذاوت قديم مطلق قديم بذاوت حكيم برحيق نقار دي شرخي نتعاق أدري لا موت بشركة يكتاج بنذيري بمثله فيواند واجب الوجود منزه جعيب جمنا منشي رقم سنجي إن شاء شاد يذوق بفرواج
بتانه دیدمی اشیایی تحت و فوق بخشنده بزرگه ببغزتان ناز کشی زمره